اللە اکبر اللە اکبر اللە اکبر اللە اکبر. وەڵاهی ئەمن بەخۆم مالم لێرە لە گردوتیارە ئێستا بانگدان و شتیوان نەمایە بڵێن لە مزگەوتێ بتوانی بانگ دێ هەمووی هەر لە مزگەوتی ساف بانگ دەدرێ و ئەلیکترۆنیە پەخش دەکرێت هەتا سەر حدود. ئەجامنیش ئەو مەجالە نەمایە لە خۆم دێم ئەلێرە لەو دەشت و دەرێ بانگ دەدەم. تەمەشام کرد ئێرەش سەدای هەیە، دەنگدانەوەی هەیە، لەبەر هەندێ هاتم لێرە بانگەکەم تەزیل کرد. تەبان ئێرە ئاوی خاوێنی پێدا دێ، هەر شوێنی ئاوی خاوێنە و ئاوی باران و ئەو شتانەیە. بەڵێ. باشە کاک دەرباز بۆ خۆت دەرچووی بەشی زانستە ئیسلامیەکانی یاخود شریعەت تەواو کردووان تەواو کردووە، شارەزای چیت هەیە لە دین؟ بەڵێ الحمدلله، من لەوە تێ منداڵم هەر لە ناو دەرس و دیراسەی دینی بوویمە، مامۆستایە باشەکانی هەولێرێ دەرسیان پێ گوتیم الحمدلله. و بەخۆم مەدرسەی مەلا فایزم تەواو کردیە لە هەولێر هەیە، هەروە لە دوای ئەو پەیمانگای زانستە ئیسلامیەکانم تەواو کردی الحمدلله. ئەو بانگە لاسایی بانگوێژەکانی مەکەیە، زیاتر ئەوان بە ئاوا بانگ دەدەن، بە تایبەت موئەزینی گەورە عەلی مەلا لاساوی بوو، ئەوەندەی خەڵک لێ ڕازی بوو دەڵێن سەوتەکەت بەوی دەچی، جا نازانم بەڕاستی وەڵێ.